بەدەر لە هەموو ژیانێ. لە پایزا نیوە شەوێ لە ناو سەر سەری بەنگەڵەی سێهەما بوو، ئەڵقەیەک ژن، ژنە خەزان، بازنەیەک لە عەبدییەی سەر و قژبش، پەڕەسێلکەی ڕەش و سپی دەم بە نیزا، کۆمەڵێ ژنی هەڵوەریو، وەک لق و پۆپی ڕووتاوەی درەختێکی بەر ڕەشەبا، جارێک سەریان بە یەکەوە ئەنووسان و لە ناکاویش دەستیان لە یەکتر بەر ئەدا. ئەڵقەیەک ژن، لە ڕەگەزی گەڵاڕێزان، لە توخمی شەوی شەوی تەمتومان، بووبوون بە پەرژین بۆ ژنێ لە ناوەندا ئەیزریکان. ژنەی ناوەند پاڵ کەوتووە و لەسەر پشتە و نیوەی لەشی لە باوەشی چەند ژنێکا و نیوەکەی تری بەرەڵڵا وەختی ئازار گرژە بۆ بە پڕاوپڕی بەنگڵە و بە پڕاوپڕی زەمان و ئەم دنیایە ئەی قریشکان تەوژمی ژان و جۆگە خوێن لە ناو گەڵا لەگەڵ تیشکی گڵۆپێکی زەردا و لەگەڵ نیزا و لەگەڵ ویردا تێکەڵ بە یەکتری ئەبوون لەبەر چاوی پیسی قەمە و بەر تەماشای چەند واری مەرگدا نرا جۆگەلەی خوێن لە ژێرەوە دزەی کرد و چووە دەرێ و ئەڵقەی بەزان، ئەوسا ئیتر نیزا و ویرد و قیژەی ژنە و هەوای ژووری کۆنکرێت و سەروملی مشایەخ و ئەسحابەکان بە پرژە پرژی ئەو خوێنە هەر هەموویان سوور هەڵگەڕان لە پایزا نیوە شەوێ بەدەر لە ویژدانی دنیا لە بەنگڵەی هێنی دوا یەکی بوو بە قژ پەپوولەیەک ژیا. چیتان بۆ بگێڕمەوە چی؟ چیرۆکی چیرۆکی سەمای ئەو ئاوەڵ کراسانەی کە قەحتان و عەدنان و دەحام بە پێشدەمی قافڵەی زیلەکانەوە هەڵیانەواسین؟ چیتان بۆ بگێڕمەوە؟ لە قوڕی ئەمەوی و دایکم و خانزاد و مەستوورە و عادلە خانم و حەفسە خانی نەقیب و عەنبەر خاتوون کە یەک بە دوای یەکا لە زاخۆوە هەتا قەڵاکانی سەلمان ئەشەکانەوە چیتان بۆ بگێڕمەوە چی؟ حیکایەتی مناڵەکەم کە لە ئاو دەستێکا بووم و تەمەنی چارەکە سەعاتێک و لە دوایە لە ناو قاقای عەسکەرێکا مرد ئاخر چی بگێڕمەوە؟ زەلیلی کە بوو بۆ کراس شیتاڵی شیتاڵی بەرمان حەیا کە قەترە قەترە ئەتکا و نەزهەت توغان ئەیخواردەوە چیرۆکی ئەو بەفراوانەی ئەبوون بە گڕە و ئەو هەڵاڵانەی ئەبوون بە عوجات چیتان بۆ بگێڕمەوە حیکایەتی ئەو جەستانەی وردە وردە کرمە ڕێزە بوون و ئێمەش کرمەکانمان لە برسانا ئەخوارد چیتان بۆ بگێڕمەوە ئاخر زریکە چۆن ئەگێڕرێتەوە؟ قیژە چۆن ئەنووسرێتەوە؟ عەرعەر چۆن ئەخوێنرێتەوە؟ ئەبێ خۆڵ قسە بکا خۆڵ. ئەبێ چاڵ قسە بکا چاڵ. چاڵی بۆ خولەکی مار و مێروو بیگێڕنەوە، ئەو چاوانە و ئەو گۆی مەمک و ئەو کاکۆڵ و زەردەخەنە و مەقامانە چیان لێ هات؟ ئەبێ خودا خۆی ڕۆژێ سەرمان لێ با و پێمان بڵێ ئەو ڕۆژی حەشرە چۆن ژ. لە تاریکەشەوێکی هاوینی 1988 دا هەر لە ڕۆژئاوای تۆپزاوە بە چەند کیلۆمەترێ دوور دەحام لەسەر گردۆڵکەیەک ڕاوەستابوو، لەوێوە چاودێری هەڵکەندنی ئەو ڕیزە چاڵانەی ئەکرد کە چەند شۆڤڵێ بەردەوام لە یەکتر بەر بوو، قەحتان و عەدنانیش لە دامێنا هاتوچۆیان بوو، دەحام لە هەڕەتی هێز و گوڕ و سەرکەوتنا بوو، دەحام لەبەر خۆیەوە ئەیوت. ئێمە وا هاتووین کە نەڕۆین. ئێمە وا هاتووین کە نەڕۆین. نیوەکەی تری وەکو چۆن شمشێر هاتە ناو خوێنەوە و ئیتر نەڕۆی. ئەسپ هاتە ناو شاڵاوی قادسیە و یەرموکەوە و ئیتر نەڕۆی. باهۆز هاتە ناو دەنگی سوارچاکانەوە و ئیتر نەڕۆی. دجلە هاتە ناو جەستەی ئەم عێراقەوە و ئیتر نەڕۆی، ئێمە وا هاتووین کە نەڕۆین. باس هاتە ناو ئەم ئاسمانی عەرەبەوە و ئیتر نەڕۆین، ئێمە وا هاتووین کە نەڕۆین. مانەوە لە ناو تەماشای یەک بە یەکی ئەم خەڵکە، مانەوە لە ناو بێدەنگی و لە نادیارا و لە چرپەچرپی زمان و جوڵانەوەی دەست و پەنجە و لە شەوگاری هەناسەدا هەموو شتێ بە ڕەنگی خۆمان ڕەنگ ئەکەین. ڕەنگی دورگە، ڕەنگی سەرۆک، ڕەنگی قائید. ئاو و هەوا و شاخ و دەشت و دار و بەرد و بۆ بوون و مردن و هەموو شتێ بە ڕەنگی خۆمان ڕەنگ ئەکەین. هێز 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 حەقیقەتێ لە یەزداندا و لە ئاسندا و لە ناو چەکدا و لە مستەکۆڵەی ئێمەدا. حەقیقەتێ لە ئاگرە لەم ڕاجیمە و زرێپۆش و خومپارانە و لە لوولەی ئەم تۆپانەدا. وەک ڕابردوو ملمان کەچ کرد بەر زریانی ئۆقیانوس تا پاردەی چین و ئەندەلوسمان وەک موسیلە کردە پەنجەی مێژوومان و دنیامان وەک ئەسپ زین کرد. ئەبێ ڕابردوو بێتەوە بەر دەممان و خۆمان هەڵدەینە سەر پشتی و بیئاژوین بەرەو ئایندە. من ڕاوەستاوم لە مەجدا، سەرم لە ناو ئەستێرەدا و قاچم لەسەر تەپری سەری شاخ داناوە. هەموو کێوەکانمان یخدا. گەیشتینە دوانوختەی بەرد و نەهێنی. ئاومان گۆڕی بەو شێوەیەی گوللە ویستی. بامان گۆڕی بەو شێوەیەی بۆمبا ویستی. وەرزمان گۆڕی بەو شێوەیەی قائید ویستی. مێژووی یاخیمان هەڵتەکان بەو شعر چۆنە خوێن کە بارووت و تەقینەوەی باوەڕ ویستی. تەماشاکە وا ئیسچاڵ قسە کام چیایان زۆر بڵند و دانەویوە و لەسەر چۆکە، وەختی هاتم هەر لە ڕێوە من بەزەیم فڕێدایە چاڵێکەوە و هەتا نەممرد بەجێم نەهێشت، هەر لە ڕێوە من فرمێسکم لەم چاوانەم قەدەغە کرد، هەتا نەمکوشت بەجێم نەهێشت. لەم ساتەدا شەوەزەنگ ئەزرنگێتەوە. مانگ دیار نییە و هەر چاوی شۆڤڵ ئەبینێ و هەر دەنگی شۆڤڵ ئەبیسرێ و وا ئیستاکە من لە سەر گردێ وەستاوم، گرد نووزەی دێ و لە دامێندا شەوقی تیژی شۆڤڵەکان ڕیزە چاڵێ نیشانەدا، ڕیزە چاڵێ هەڵکەنراون، چاوەڕوانی پڕبوونەوەن بە حەرف و وشەی زمانێ کە غەریبن بە زمانم، بە دیرۆکێکە کە نەڕۆن، بەو سەر و دەست و قاچانەی لە نەژاتی مەجووسن و چۆن وڵاتەدا جێگە ناگرن، لەسەر گردی ڕاوەستاوم، گرد نووزەی دێ و لە ناو دەنگی گرمەژنی حەفارەدا پاڕانەوە و زریکە و قیژە و هاوار و تا هاژەهاشی زەریاشی تیا ون ئەبێ. لە هاوینی 1989 و لە ژێر زەمینی ماڵێکی شاری سلێمانییە، شاعیرێکی گەنج، سەربازی فیرار، خەریکی نووسینی کۆمەڵێ لەو قیژە و زریکە پەرت پەرت و خۆڵاویانە بوو کە لە سەحرای عەرەبستانەوە هاتبوون و دوای ساڵێک گەیشتبوونە ژێر زەمینەکەی ئەم. بەداخەوە ئێمە لەو هەموو هەناسە و قیژە و زریکە و وێنە و ئاوێنە ورد و خاشانە ئەم چەند نموونەیەمان دەستکەوت. هەموو لەو بیابانەی خوارەوە لە هەر جێیەک هێڵەکێ خۆڵ ببێژنەوە لەسەر کۆزەری هێڵەکە ئەبێ هەر وردەنینۆکی هەر وردەنینۆکی پەنجەیەک و یان وردە ئێسکی لۆلاقی کوردێکی تیا بدۆزنەوە. دووەم، جۆچکەی شیعرم زۆر پووکە پووک و کڕووزە و ناڵە ناڵی عومری لە لوولەی، بەڵام ئەوەی کە بەردەوام لە ناو جۆچکەی شیعری منا دێت و ئەچێ و ئازارە و ئەزرنگێتەوە، زریکەی ژنە ئەنفال و کچەکانمە و هەتا ئەمرم ئەم کاروانی زریکەیە هەر دێت و دێ و دوایی نایە و نابڕێتەوە. سێهەم، ئەو ڕۆژەی خۆڵ بێتە قسە و بڵێن بدوێ و یان بنووسە و لە جیهانا پێشبڕکێ لە ئازارە، من دڵنیام لەسەر تەپری دنیادا خۆڵێک نییە لە دنیادا ئەوەندەی کۆستی لای ئێمە جوان بنووسێ و پڕ بێ لە شەوی زمان و لە ئاخی کورتە چیرۆک و لە ئەشکەنجەی شانۆنامە و لە داهێنانی ناو مردن. من دڵنیام ئەگەر غەدرمان لێ نەکرێ نۆبڵی خوا لە خەڵاتی مەرگەسات و بێکەسیدا تەماشاکەی ئەگرێ. چوارەم، تەنها وەختێ کە خواوەندی تیا نوستبوو، حەقیقەتی تیا نوستبوو، ساڵی ئەنفالی ئێمە بوو. پێنجەم، لەو دنیا کە قوربانەکانی ئێمە هەڵەسنەوە و ئەچنە بەر بارەگای خودا و بەیەکەوە هەموو خۆیان ئەتەکێنن، ئەو تۆزەی لەوان هەڵەسێ سەراپای عەرشی خواوەنگ و پەروەردگار دائەپۆشێ. شەشەم، شەشەم، مێژوویەکە هاوارمان هێندە تەنیایە، برینمان هێندە بێکەسە، تەنیایی لێمان بێزارە و بێکەسیش لێمان وەڕسە. حەوتەم، شەوێک ئەسیاری هەناسەی ڕۆژژمێری 88 بووم. ئەمویست گۆڕیچەی بژمێرم. ئەمویست هەنیسکی بژمێرم. ئەمویست فرمێسکی بژمێرم. هەتا خودی ژمارە خۆی هاتە جواب و وتی چێکەی؟ منی ڕۆژمێر ناوێرم مەرگەساتی تۆ بژمێرم. هەشتەم، ئەڵێن ژنێکی گەرمەسێر داوێتێ دەشت، بووە بە گڕەی بێداڵە و بە تەوارێکی شێتوێت، ئەڵێن بووە بە زیگاری سەر قەبرانی باڵنگەکان، بووە بە زێوانی گردی دار چوا لە جوانەمەرگەکان، خەڵکی ئەڵێن هەر کەس بەلایا تێپەڕێت گۆی لێ ئەبێت، ژنە ئەڵێت زۆر جار شتم لێ ون بووە، جارێک مریشکێکی کونج و جارێکی دی دوو جوجەڵە و لە بیرم بێ دوو موسیلە و دوو جاریش دوو 50 فلسی و جارێکیشان کارژۆلەیەک. بە دوایانا من ناو ماڵ و ماڵە هاوسێ و ئەم ڕێوبان و دەشتانەیان بۆ گەڕاوم، بەڵام ئیستا من سۆمای چاوم ون بووە. من ڕوانین و من بستنم لێ ون بووە، دەستەکانیان لێ دزیوم، کوولەکەی ڕۆحیان بردووم و من ژیانم لێ دزراوە، من نازانم ئاخر کوێیان بۆ بگەڕێم. نۆیەم، چونکە ئەوان لەو دوورەن، چاوێک نییە لە منەوە نزیک بێ. چونکە ئەوان زۆر تینوون، ئاوێک نییە لە منەوە دوور نەبێ. چونکە ئەوان پەژموردەن، شتێک نییە لە ناو منا شین ببێ. چونکە ئەوان نادیارن، منیش دیارم نەماوە. دەیەم، من هەر دانیشتووم بەرامبەر شاتووی داوێن پەمەیی و چۆلەکەیەک دێ و ئەنیشێتەوە و لە جریوەیا هەواڵی پێیە. هێشتا هەر ماون، سڵاویان هەیە. من ڕاوەستاوم بەرامبەر هەوری هەناو قەترانی و دێتە سەر سەرم و گرمە گرمەکا و کە وان لە شوێنێکا منیش ناوێرم بەسەریا ڕەت بم. من و بایەکی گێژی کراس خۆڵاوی ئەگاتە لام و هەواڵی پێیە. لە تۆپزاوان هاوار هاوار و زریکە و قیژە منی کەڕ کرد و شەوانە ژانی ئەو هەموو ژنە منی کۆر کرد و وا بەم حاڵەوە گەیشتوومە لات. یانزەهەم، هەموو جارێ بە دۆڵەکەی ئەسحابانا کە ڕەت ئەبم، درەختی سەر شەخسە قەبرێ ڕام ئەگرێت و دێتە پێشێ، بە چڵێکی تیز بە پاشمەوە ئەکات و پێ ئەکەنێ و دوایی ئەڵێ، گەوجە! ئەوەی لە بن منا ڕاکشاوە و جارێک لووتی و جارێکی تر تۆ قاچەکانی ماجەکەی گڵی ئەخۆی خۆڵی ئەخۆی، یەکەم ئەستێرە ئەم کوشتی و یەکەم کانیت ئەم خنکاندی و یەکەم خوێننامەی ئەنفالیش بە دەم باگژەی لمەوە ئەم بوو بەسەر مەزرا و ڕەز و دەخڵ و ژن و شاخەکانی تۆ خوێندی. دوانزەهەم، لەو ساڵەدا لە جێی کولانەی داڕووخاو سەگەکانی ئەو گوندانە لانکە و بێشکەی بەجێماوی مناڵانی ئێمە دانا.